لە دوای دروستکردنی دوو ڕاپۆرتی کەناڵی بادینان سەرباری خراپی ڕێگایەکە و زۆربوونی ڕێژەی قوربانیانی هاتوچۆی بەڕێوبەرایەتی ڕێگەوبانی دهۆک ناچارکرا ڕێگایەکە دابخات و تا ئەوکاتەش ناکرێتەوە ڕێگایەکە بە باشی و سەلامەتی بەدەم شۆفێران بکرێتەوە. ڕازینە کو ئەف ڕێکا داخستی چونکی هەموو ڕۆژێ سەد مقەدەرێ تێن و چن چونکی ئەمێد نا ئەمێد بینین هەموو ڕۆژێ سەد جامێرە جا هەرچی سارا لێک دا دوو جامێر سێ جامێرێ بە ڕەحمە خودێ چونکی ئەم ڕازینە هەتا هیە ڤێ ڕێکێ بوو مە سەر و بەر نەکەن بلۆ ڤەنەکەن ئەوە شەڤێ دینە شەڤا دیکە سارەک ڤێ مەسافێ قەلب دەعم بوو لێک دا دووا لێک دا سێ جامێر پێک ڤە چنە بە ڕەحمە خودێ هەر سێکیش برا بوون. باش نییە ئەوان ئیشی خۆ کردبا بلا عەلامات دەینابان ئێرە و ئەو ڕێگایە هەموو حەربە سیارە لێیە ها ئەو ڕێگا عەلامات دەینابا ئەو جادە چێ کردبا سیارە ئێک جادە هەونی. ئەوەی دەبینن ڕێگای بەردەڕەش ڕوویەیە کە قەڵەباڵغییەکی زۆری کەوتۆتە سەر بەهۆی داخستنی ڕێی بەردەڕەش عەسنی. رێگایە زۆر قەرەباڵغە هاتوچونێکی زۆر لەسەرە داوامان لە حکومەتی هەرێمە ئەو رێگایەمان لۆ بکات دا قەرەباڵغی لەسەر ئەو رێگای نەمینێ حادیسە زۆر رۆژانە یانی هەر تەواریەکان شاکە رۆژە دەعم لە دوو دەعمی کوشتا. وتەبێژی پۆلیسی هاتوچۆی قەزای بەردەڕەش بە کەناڵی بادینان ساتی ڕاگەیاند، ئەم ڕێگایە لە ئێستادا لەژێر چاککردندایە بۆیە داخراوە، چاککردن و باشترکردنی ڕێگایەکەش مانگێکی زیاتر پێویستە. کێموکاسیانەی کە لەو ڕێگایەدا هەبوو، بەڕێوبەرایەتی ڕێگاوبانی دهۆک بە پێویستی زانی ئەو ڕێگایە بخرێت بۆ ماوەیەک بۆ ئەوەی کاری لەسەر بکەن، ئەو کێماسیەی کە لەسەر ئەو ڕێگایەدا هەیە یان لەو ڕێگایەدا هەیە تەواوی بکەن، دواتریش بە ڕووی شوفێران بکەنەوە بۆ ئەوەی ئەو ڕووداوانەی پێش ئێستا ڕوویان دەدا بەهۆی ئەو کێموکاسیانەی کە تێدا بوو دووبارە ڕوونەدەنەوە. وەڵا هیچ زانیاریەکی تەواومان نییە لەسەر بەس بەهیواین لە مانگێک کەمتر ئەو ڕێگایە بتەوە. ڕێگای بەردەڕەش حەسەنی درێژایەکەی 12 کیلۆمەترە بەهۆی هەبوونی ڕووداوی زۆرە لەسەر ئەم ڕێگایەدا بۆیە دەچن ئەم ڕێگایە دابخەن و بەپێی ئامارێکی پۆلیسی هاتوچۆی قەزای بەردەڕەش لە شەش ی ڕابردوودا لە 18 ڕووداوی هاتوچۆدا 48 کەس بوونەتە قوربانیانی ڕووداوی هاتوچۆ. بەهۆی ڕووداوەکانی هاتوچۆ لەسەر ئەم ڕێگایەدا ناچارکرا بەڕێوبەرایەتی ڕێگاوبانی دهۆک ئەم ڕێگایە.